لە ڕۆژانی داهاتوە پاڵپشتی لە مامۆستایانی دامەزراوەکەین و ئاڕاستی خۆپیشاندانەکانمان دەگوێزینەوە بەرەو بەغدادی پایتەخت لەبەرەوەی نامانەوێت دوو جار لە کونێکەوە مار پێمانەوە بدا. ئێمە لە ساڵی نزیک بە 10 ساڵە داوای دامەزران نەکەین کە حکوومەتی هەرێمی کوردستان هیچ وەڵامێکی نییە. لە هەمان کاتدا خۆپیشاندان و بایکۆتی مامۆستایانی وانەبێژ لە هەرێمی کوردستان بەردەوامی دەبێ، چوون بەرەو بەغداد مانای شکانی بایکۆت و مانای وەستانی خۆپیشاندانەکان نییە لە هەرێمی کوردستان. ئێمە وەکو مامۆستایانی وانەبێژ، وەکو سەرجەم مامۆستایانی وانەبێژ بە نوێنەر و بە وانەبێژەوە ئاڕاستەی خۆپیشاندانەکانمان دەگۆڕین لەبەر ئەوەی حکوومەتی هەرێمی کوردستان لە ئاست چاوەڕوانی مامۆستایانی وانەبێژە نەبوو بۆ دامەزراندن. تەنانەت حکوومەتی هەرێمی کوردستان خۆشی چاوی لە دەستی بەغایە، وەزارەتی داراییەکەشی چاوی لە دەستی بەغایە. ئەوە تا خۆتانە بینی وەزیری پەروەردەش هەر چاوی لە دەستی شایستە داراییەکانی مامۆستایانی وانەبێژە. بۆیە ئێمە ئەو هەنگاوە دەگرینە بەر و پەشیمانیش نابینەوە و بە میکانیزمی نوێ تەماشای ئەم ڕۆشنەمانەکەین بەرەو بەغداد.